لدوی پروسی ئازادی عراق و ناحیه قرطه با ادارکی للاین کرده و بره و دبره. بلام نبونی خواندن بزمانی کردی لو ناحیه یجدی ماموسان و انجومنی ناحیه که و حولاتیانی نیگران کرده و با پیوستی دزانن خواندنی کردی بکرته. چون که بجگر لوی با پیده سو زمانی کردی دوم زمانی رسمی عراق و حوشانی زمانی عربی پیوستی لدام و دزگاکان و خواندنگاکان دا کاری پی بکره ما فکی روای نتوکانی شا بزمانی دایگ بخوینن. اگرچی بو ماوی زیاتر لده سالا اداره ناحیه قرطه پی سنوری پارزگای دیال لاین کرده و بره و دبره بلام نبونی خوندن بزمانی کردی لخوندنگاکانی ناحیه که نیگرانی لای حولاتیان و یکیتی ماموسایان و انجومنی ناحیه که لیکوتو توا بوی داوکارن پلب کرد لکردنوی خوندنگا بزمانی کردی چون که بزمانکانی عربی و ترکمانی لگندکانی دوروبرو ناوی ناحیه که دا بونی هیا لقرطه پا سی جوانه کردی عربی ترکمانی برای یعنی ترکمان مکتبی کیان هی روزه کیان کردی تو بخشی ساواین و زمانی ترکمانی برای یعنی عرب به همان شیوا بخشی ساواین یعنی هی به زمانی عربی لنا و سنتری قرطه پا تایسا بخشی ساواین معنی به زمانی کردی ایم داوا اکین و حجش اکین و خلککش داوا اکا لسنوری ناو مرکز قرطبا بتوانن بخشی که ساواین بکنو که تو بخشی ساواین کدو اتوانی سرطایی آماده ریاکات ایسای ما وکو کرد لیرا مجبورین من علاقه من که عمری که ده چوار سال پین سال یا ایخین روزا ترکمانی که یا ایخین روزا عربی که طبعا مشتیکی ناخوشه وەک نوێنەری یەکێتی مامۆسایان ئاماژەی بۆ کرد پێویستە لەسەر هەردوو حکومەتی هەرێم و ناوەند لە باخچەی ساوایانەوە خوێندن بە زمانی کوردی گرنگی پێبدرێت چونکە نەتەوەی کوردیش وەک نەتەوەیەکی سەرەکی عێراق مافی تەواوی خۆیەتی هاوشانی زمانی عەرەبی فێرخوازانی بواری پەروەردەی پێپەروەردە بکرێت نوێنەری سەرجەم پێکاتەکانی ئەنجومەنی ناحیەی قەرەتەپەش ئەم داوایەی هاوڵاتیان بە داوایەکی ڕەوا دەزانن ما هو کو کرد حکمان چند خن گایگ ل ناو نحیه کی بیه و ایم دوام ان کردو ل پروردی خانقین او چند مدرسه بکتو ل بر او طلب کردم خمان بکردی بخنو اما بو انسان حق وار دستور ویر بزه بو حق کرد عالش تو دستور عراق رگی دعوا که همو تاکی امولاتا زمانی دایک بخنیه بو پیوستا زمانی کردیش و زمانی عربی با اخی تواوی پی بدریت خوندنگای کردی لسر جمع او ناوچانه دا بگریت و که هاولاتیانی کردی تیدانشت جیه طبعا القومی کردی بحاجه الى طلابه بحاجه الى فتح مدارس و فتح بگمان پیویسته نتوی کردیش خوندنگای کردیان با بگریت و لناوچه جینا کوکان چون که کردیش وک نتوی که سرکی ولاتی عراق ما فی تواوی خویتی که بزمانی دایک بخونید جای ئاماژەی لە پاش پرۆسەی ئازادی عێراق و پەسەندکردنی دەستوری عێراق کە بەشێکی زۆری هاوڵاتیان دەنگیان لەسەردا ئەو دەستورە مافی تەواوی بە خوێندنی زمانی کوردی داوە کە هاوشانی زمانی عەرەبی لە دام و دەزگاکانی دەوڵەت و خوێندنگاکاندا بخوێنرێت بەڵام لە بەشێک لە ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان وەک پێویست نەتوانراوە گرنگی بەو زمانە بدرێت لە خوێندنگاکاندا دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک ناحیەی قەرەتەپە